بەخێر بێن. نمایشی شانۆی حەوت لە نووسین و دەرهێنانی هەست جەبار. داوەتان لێکەین وەکو ڕێزێک بۆ نمایشەکەمان ئەو مۆبایلانی کە بە دەستەکانتانەوەیە silent ی بکەن و ڤیدیۆکردنی درێژ بە هەموو جۆرێک قەدەغەیە. داواتان لێکەین ئەو تکتانی کە بە دەستەکانتانەوەیە بۆشاییەکی لەسەرە داواتان لێکەین ئەو بۆشاییە بە وشەیەک پڕ بکەنەوە کە لە چوار پیت پێکهاتووە. دەستم کەرەوە. نا من کەس ناناسم تۆ پێم بڵێ مانە کێن؟ هیچ شتێک بە قەدەر و چارەنووس ڕوونایەت. ئێمەی مرۆڤەکان بە کرداری خۆمان چارەنووسی خۆمان دیارییەکەین. باشە ئەمانە بۆ قسە ناکەن؟ منیش نازانم. ئێوە پرسیار لە من نەکەی. بەڵام وتم مرۆڤەکان ئەوەندە زانا نین کە بتوانن. باشە بیبڕێنەوە. با بیرکەمەوە. چۆن کردووە لێرە بوو. منیش بە هەمان شێوە. ئەزانی کە لێرە باس باشی ناکەم. بەڕاست ئەو بۆ لێوەی کاریدا. چی؟ ئەمە شتانە چییە؟ لێرە کوێ؟ من بۆ لێرە؟ جەهەنەم. بەخێر بێی. کوژم. لەناوتانم. هەر لەوە ماکەم. هۆشی نییە چاوەڕێی چی لێ ئەکەی؟ گرنگە من بۆ لێ بام بۆ ڕوون کەمەوە تاکە کەس توانێت ڕوونی بکاتەوە ئەم چەتوویە پشتەوەیە زۆر زۆر ترسابوو کە خەبەری بوو کۆمەڵە شتی وت و باسی ئەوانی کرد و ترسابوو چییە؟ منیش دانیکانێک ترسابوو. تۆ بە منێ وت ڕەشبین و نەزان و ترسنۆک و داخ و زیڵم و دکتۆر نوح. ساسان! ساسانی ماسان. لەمە داخە بێخسم! وازی لێ بێنە. منیش بەوەی واڵم لێ بێشی. جاشی پرسیاری لە تۆ کردووە. پێویست بە پرسیار ناکا بیاقڵ. لەوەتای ئەوەشم هاتۆتەوە هەر گوێم لەم بوڵەبوڵەیە بوو. بەسە وازم بێخسم. نێنی. تۆ چیا قسە لەگەڵ کرد؟ کوڕی هەر کەسێ وەکو سەگە تۆ بەسە بیرمەوە! بەسە! ئەرێ کە چارەی دۆزینەوە. ئێستا ئەزانی کەسمان یەک ناناسی وایە؟ کەواتە با بیرکەینەوە شتێک ئێوەی کردبوو لێرە پێکەوە بین. شت؟ هیچ شتێکم نەکردووە هۆکاری سالم لێرە بوو. دوژمنیشم نییە. دوژمن؟ دوژمن بوو. ئێرانی برادەران. ئەفسۆس. هیچ کەروێشکێ بوونی نییە. کەروێشک نا. ئەی. شوێنەوار. هیچ کێشەیەک بوونی نییە. تەنها کێشەکە ئەوەیە مرۆڤەکان وازان کاتیان زۆرە. جا ئەو مانای چییە؟ مانای ئەوەیە کات بەدەرەوە بێعەقڵ کات. سێکانە دەستم کاتەوە. خۆشمان باسیان بیستنەوەی چی؟ ڕاستە. هەبیکینەوە چۆن دەستمان بکەینەوە؟ چۆن؟ ئاسان چۆن وەرە پشتی تێ. وەرە. ساسان. ساسانی ماسانم کردووە. بۆم ناکرێتەوە کە تەیارەیە ئیکردی. لەو قسە وەرە مەدینای. ئێوە کێ؟ من کاریمە. منیش زیام. ڕەوان هاتە ژوورەوە. کێ؟ ئەوان کێ؟ کارینا لەم دەرگایە ڕۆشت و لەمەیان هات. منیش هەڵەم لە دەرگایەک زیاتری کرد. کارینا لەم دەرگایەوە ڕۆیشت و لەوە هات. بەڵێ. ئەم شوێنە لە دەرگایە زیاتری هەیە. با بگەڕێین بیدۆزینەوە. با بگەڕێین. با بگەڕێین. ئاسا، لە شوێنی خۆت بمێنەوە، لە کاتی خۆیا هەموو شتێک ئەزانیت و تاوەکو لای ئێمە میوانن خواردن و خواردنەوەتان پێشکەش ئەکەین. تۆ کێی؟ بۆ ئێمەت هێناوە بۆ ئێرە؟ کارینا، ئارام و لەسەر خۆ بە، دواتر سەرجەم وەڵامەکانتان پێ ئەگات و تاوەکو لای ئێمەن بە دەست کراوەیی و ئازادی ئەمێننەوە تا ئەو ساتەی کە هەوڵی ڕزگاربوون نایەن، چونکە ئەگەر کارێکی ئاوا بکەن خۆتان تووشی سزا ئەکەنەوە و هەوڵبەن خۆتان و ئەوانی تریش بناسن و ئەو دەرگایە بدۆزنەوە کە ونتان کردووە، چونکە تاکە هۆکارە بۆ دەرچوونتان لێرە و تەنها و تەنها 24 کاتژمێرتان لەبەردەستدایە. واتە 24 کاتژمێر بخەینە بەر دەرگایەک؟ بۆ گەیشتن بە خەونەکانتان لە خەوتنی خۆتان دەبێت مرۆڤ. بەڵام بۆ سەد چۆن ئاگامان نەکات کە هیچ کاتژمێرێکی لێ نییە؟ باشە کاتژمێرمان بۆ دانانێ تا ئاگامان لە کات و تەنانەت ڕۆژ و شەویش نەبێ؟ وازانم ئەوانە گاڵتە ناکەن. شارەزای خانە. منیش نازانم. بەڵێ. فەرموو فەرموو. دەرگا، دەرگا، بۆ دەرگاکە. کەس کەسی ناناسێ. لەو قەرەباڵغی باس و چارەنووسی خۆی هەڵدایە ئاوە ئەو نەخۆشی هێنایە دەر. بە دکتۆرەکەم وەرە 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 سەیری ئەمە بکە. وتی چی بوو؟ ئەم نەخۆشە چەند باش بوو؟ ئەگینا چۆن درک بۆ ئەکات کە کەسێک لە ڕزگار وەڵا دکتۆری دوای ماوەیە ناردی. وتی وەرە کوڕم چوو قسەم هەیە بۆ تۆ. یەکەمیان مادام تۆ ئەوە قسە بووە بەرەو بابینەوە ئەڵێی خۆ دێنی ناو خێزان و کۆمەڵ. رحم الله لمن عافا. هێشتا عادە وەڵا نەخۆشەکە وتی نەمردووە لەخوا بەزێ کە من هێنامە دەرەوە ئەرێ تۆ گوێ بگرە تۆ بڵێ وە کە هێنامە دەرەوە بۆ ئەوەی ئاوە خۆت ڕاست دەکا بە پریشکاوە بێتە گۆ مێزە بواری لەسەر نییە. هەی ئەو دگیان بۆ بکەرەوە پێویستە بیستم. ئەرێ گوێتان لێم نەبوو وتم ئەو دگیان بۆ بکەرەوە پێویستە میسکە. سەرجەم قفڵی دەرگاکانتان بۆ کرایەوە، ئێوە ئازادن لەوەی کە لێرە بڕۆنە دەرەوە. پێم سەیرە بۆ بە باشی مامەڵە ئەکەن؟ بەم باسکردنی سزا و ئازارە باش مامەڵەکردنیشی بێ ئەقڵ. کورە بێ ئەقڵ! کاتێ قسانە نییە هەنێک وازە بەردەستمان با بڕۆین. نەخێر نەڕۆن. بۆ؟ ئەرێ کێ ناڵێ ئەو پلانییە؟ یاخوا تۆ قسە مەکە کەرەم ڕاست ئەکا با با بڕۆین. بڕۆین. بۆش ناڵێ ئەڕۆین ئەڕۆین بەڵێ. با هەر کەسێ دەرگای دەربازبوونی دۆزیەوە با ناڵێ. دیارە تاریکات. یادا! سەگ لە دڵمایە. هەر ئەو دڵ بێ. کەس ناتوانێت ئەم سەگە بڵێ. پێی بڵێ. پێی بڵێ. ئیتر ڕاستەکە ئەو شەڕتان نەچێت بخوا. ئاخر دانیشە براشی گیان. بوون گەمژەمان ئەکات. منیش لەناومان ئەبات. تکایە دانیشە. تکایە. ڕاست دەکات. واقیعەن ئەمێک ناسینە تا چەند هاوکارمان نەزۆک. ڕامین، بەڵێ. شتێکمان بۆ بڵێ. لەو بیەوە. بزانە گادرەیە. ئەوە سەقی ئاوەکان بەسەر. کەباتی قوو. لێرە. زۆر جوان شتەکەم بیر نییە. بەڵام ئەوەی بیرم لێیە. دواجار لەناو کۆبوونەوەیەکی داخراوە. تەواو چاوم کردەوە و لێرە خۆم بینیەوە. دوژمن. دوژمنت هەیە؟ دوژمنم نییە، بەڵام ئەکرێ ناحەزم زۆرە. ئەڵێم بانگیان نوێژ ناکەم. هاوڕێیان، ئەزانن کات چەنە و شەوەیان. بە چی ئازای دکتۆر؟ چۆن دەزانی؟ تۆ ئێستا فێری ژیانی خەڵک بزانی، ڕۆژێ شەوە. وەستن. تا قسەکانی بکات. ئەگەر بیرتان پێش ئەوەی پێیم بڵێن هەموومان بە شەو وان ئەوەتی لێرە ژین بانگی کرا و ژەمی نانی بەیانی کرد. باشە و بانگی کرا. ئێستاش کە بانگی کەیلا واتە بانگی نیوەڕۆیە. ئێستا ئێمە لە نیوەڕۆیاین. دکتۆر، لەوانەیە نانی نیوەڕۆشمان بۆ دکتۆر، بەڵێ. یانی تۆ مەبەست ئەوەیە ئێمە بە تەواوکردنی 24 کاتژمێرەکە سێ بانگانی دیکەمان لە پێش ماوە؟ ڕاست دەکا؟ ئێمە چۆن درکمان بەوە نەکردبوو؟ واز لەوانە بێت کاتمان لەدەست وەرگێ. کاری ئەو کەیسەی باسی هیچ کێشەیەکی نییە. دکتۆر، بۆ کێشە هەرە بێت. ئەوانە باوەڕیان نیم بگەیەنێتە ئێرە. ئەی باشە پێیان لاوە ئەمانە چین؟ تاوانبارن، مافیان، حکومەت. هێواش هێواش حکومەت کاری وا ناکات. حکومەت کاری وا ناکات. ئێمە هەموومان وەکو پارچەکانی شەترەنج یاریمان کرد. منی هاوڵاتی نەگبەت وەک توندیە دیاری پێکرێ لەلایەن یاساوە کە قەڵا قەڵا قەڵاش دیاری پێ ئەکرێ لەلایەن هێزی سەربازیەوە کە ئەسپە، ئەسپیش دیاری پێ ئەکرێ لەلایەن ڕاگەیاندنەوە کە فیلە، فیلیش دیاری پێ ئەکرێ لەلایەن کۆمپانیاکانەوە کە وەزیر، وەزیر دیاری پێ ئەکرێ لەلایەن مەلیکەوە حکومەت، حکومەتیش کە مەلیکە دیاری پێ وەسم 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 وەسم. بەری بەری ئێوە چی بوو؟ ئێوە شتێ بڵێن با. چی بوو؟ دەرکی نیوەڕۆستان بۆ بێن دکتۆر. ئەو کورسیانە گۆڕا. زیوە دکتۆرە. وەڵام بۆ دکتۆر، فەرموو. دکتۆر، بەس قسە مەکە. فەرموو، فەرموو. ئەوە ئەوە ئەمانە. دەی. دەکەم ڕێی ئێوەیە. کەرە بەڵێ. لەبەر بەرژەوەندی ڕای گشتی دەبێ بێ لەبەر دکتۆر ئەز ناکە کێ لە خوارە بێ ئەسڵ من پێم باشە لەسەر ناخوارم ئەوەنە قسە نەکەی. بۆ ساسی وتووە. ئاخر ناکەم. حەوتە. ڕامی ئەوە چەند نووسراوە؟ هەشت. حەوت. کەرەم ئەوە چەنە؟ هەشت. ڕامی ئەوە چەنە؟ حەوتە. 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 ئەرێ سەیری کە هەشتە و تەواو. چوار سەیری کە حەوتە. ئەڵێم هەشتە. ناقەشە لەگەڵ نامەکە. حەوتە. حەوت. هەشتە هەشت. حەوتە. حەوت. مەیکەنەوە. گوێ بگرە. کەواتە ژمارە لێ بە دوو شێوە بیرێ بە گوێرەی بە گوێرەی ئەو شوێنەی لێوی چوو. ئەمەش بە مانای ئەوەی لە ژیانا ئەکرێ شتەکان بە جۆرێکی جیاواز بیر بێ بە گوێرەی ئەوەی چۆن سەیرێ بەبێ ئەوەی هەڵسەنگاندنی خراپ بێ ئاسان. بەڵام ئێمەی مرۆڤەکان فێر بین بە تەواوی بیرکردنەوەمانەوە لەسەر شتێک نەگۆڕ بین و بەبێ ئەوەی ڕێگە بەین بەوەی دەرگایەک دەروازەیەکی تر بکرێتەوە کە بەراوردی کەین بە تێگەیشتنەکانی خۆ خۆمان. ئاسان ئاسان ئەو گڵۆپە چییە؟ کەرم. ئاسان ئەوە چییە؟ کەرم بۆ بە هیندی جەماعەت. چی؟ ئەوە چی؟ کەرم بۆ بە هیندی. چی شتە؟ ڕامی چییەوە؟ کاینە بە هەموومانەوە. هاوڕێیان بۆچی مەشغوڵن؟ بۆچی مەشغوڵن؟ چیتر مەشغوڵن؟ بۆ؟ ئەو نیشانەیە لەسەر هەموومان هەیە وایە؟ لە ناوەبانتی نیشانەکانە نیشانەمان لێ گیراوە. لێوە نیشانی قەناسەکانە. بەڵێ. هەڵی بڕن. چی برام؟ دەستان هەڵبڕن. ئێوە هەمووتان لەناو ئامانجی نیشانە شیعەکانی ئەمەیان، لەبەرئەوە هیچ جووڵەیەکم لێتان ناوێت. ئێوە بە هیچ بیرکردنەوەیەک تەقەمان لێ دەن ئەمانکوژن؟ کێ وتی تەقەتان لێ کرد؟ ڕامی؟ ئامادەی؟ ئامادە بەڵام ئەمە قسە بکە. چی ڕوودا؟ ئێ خۆ گورگ نیم لەو کاری دکتۆر ببوورە وەک زانی پلاکەکەی. ڕامی درۆی کرد. ئەو ئێستا لەلای منە. من وردترین هەنگاوەکانی ئەوم لایە سات بە سات و بە بەڵگەوە. ئێوەش ئەتوانن بیبینن. هیچی نابێت وەستە. سڵاو خەڵکی بەشەرەفی شار. هاتم پێتان بڵێم ئەوەی لە مۆدوا زۆر زۆر مهمە فەراهەمی بۆ ئێوە ئازادییە. من شەهادەم هەیە و بەدوای شەهادەم بەڵام لە هیچ بێتەعین نابم. ناتوانین شتێک بۆ بکەن. ئەتوانی ژمارەکەتان لەسەر تێلەکەم پەیوەندی پێوە ئیشمانە بێ بۆ تۆ. سڵاو کاک ڕامی. کەرەمم کەرەم ها ڕۆژە کتابەکەم بۆ ناردن بۆ ئیمزاکە بۆ بەڵێ دەرەوە بۆ کتابەکەم دەرەوە. وەستە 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 وەستە. چی وەستە باوەڕم پێ کردووە؟ من وام؟ نا. باوەڕی پێ مەکە درۆکە. باوەڕی پێ نەکەم؟ درۆکە. وەستە. ئێ درۆکە خۆ من وا نیم من کەی وام؟ درۆکە؟ من وام؟ ئەو سەرت و سامانەت بە چی؟ بە ڕەنجی شانی خۆم. بە ڕەنجی شانی خۆت؟ بە ڕەنجی شانی خۆی. بەم ڕەنجەت چەند گەنجی تووشی زیندان کرد لە زیندان کرد چەنەها گەنجی دوێران کرد و تووشی ئەو سەپیسە کرد چەند دایکی بە بێنەوە کرد کرد هەموو ڕاستەکە دەڵێ. لەسەر داڕازی. ئازاری هەیە. پیاوەکە درۆ درۆکە! درۆ! باوەڕم پێ نەکردایە بیاخی. درۆکە! ڕامی! درۆکە دکتۆر! نابێ هەواڵی پێ بکەیت. درۆکە! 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 ڕامی! زۆر بیری دەکەم. مرۆڤ لە هەر تەمەنێکا بێت پێویستی بە دایکە. زۆر باشە. ئێستا پێنج کەس لە ئێوە ماوە خۆی بناسێنێت، ئەوەکو ئێستا ڕاستیتان نەوتووە، نە بە من نە بە خۆشتان. تۆ کێی؟ ئەتوانم بڵێم من وەک دایک و باوک وام لێرە، بەڵام ئێوە بێخەبەرن. بە جۆرێک من هەموو ئەو شتانە ئەبینم کە ئێوە خۆتان لێ بێبەری ئەکەن. بەخێر! تۆ درۆکەی تو هیچ شتێک لەسەر من نازانی. بۆ ئێوە پیاوی خۆتنیان لەگەڵ حکومەتدا کارەکەن. ڕاستەکەی من ئارەزووەکەم لەگەڵ ئەواندا کار بکەم کەرم، بەڵام ئەوان ئەوەیان ناوێت، چونکە ئێمە ئەمانەوێت دادپەروەری سەرتاسەری چەسپێنین و سزای تاوانباران ژێرەوە و سزای کە خۆمان دامانناوە کە زۆر لە مردن و سێدارە قورسترە. بۆ ئێوە ئەتانەوێ خۆبەخشانە دەست بەسەر یاسایە بگرن؟ جیهان لە تاوانبار ڕزگار بکەن؟ ئێمە خۆبەخش نین، گەلێک لە پشتمانە. من پارێزەرم، داواکەمە ئێستا وازمان لێ بێنن. ئێوە مافی ئێمەتان پێشێل کردووە. پارێزەر ئەو کەسەی کە بە پارە درۆ ئەفرۆشێت. نەخێر، ئەمە بەرگریکردنە لە خۆمان و دادپەروەریمانەوێت. ئەمەی ئێستا تاقیکردنەوەیەکی دادپەروەرانەیەکەیە، لەمەش دادپەروەرانەتر نابێت. ئەوەی تۆ ئەیکەی نایاساییە. هەر ئێستا ئازادمان بکەن. ئافەرم کارینا، ئافەرم. هەوڵێکی باش بوو. ئەتانەوێ یاساکان بزانن؟ کەواتە گوێ لە ناوەوەتان بگرن. تۆ تەوێ چیمان بەسەر بێنیت؟ تاوەکو نیوەی شەو پێنج کەسی ترتان لێ ناسێنم، لە دوای ئەوەش ئازاد ئەکرێن. بۆ تۆ چیت کردووە؟ هیچم نەکردووە. وەک وتم ئەو دەرگایە بدۆزنەوە کە ونتان کردووە، چونکە تاکە هۆکارە بۆ دەرچوونتان لێرە. بە چیا زانیم ڕزگار بووە کە دەرباز ئەبێ؟ ئێمە دڵنیایی ئەوەتان ئەیینێ کە لێرە بە سەلامەت ئەچنە دەرەوە و هەموو ئەوەشی کە تیایا تێپەڕیون وەکو گەشتێک پێتان پیشان ئەیەینەوە. ئەی بەڕێز نازانم کێن، ئەگەر ئێمە لێرە ڕزگارەکەین بۆ ئێمەت هێناوە بۆ ئێرە؟ لەبەر ئەوەی خۆتان بناسن. حەزی لێ یەکەم خۆشحاڵی ئازاد. ئێوە خۆمان نەناسین. ئەو کاتە هەمووتان تووشی سزاکە ئەبن. یان ئەوەی خۆی نەناسێنێ تووشی سزا. بەڵێ، لەبەر ئەوەی من یاساکانم دانەناوە دکتۆر. کەواتە خۆشتان باوەڕتان بە یاساکانی خۆتان نییە. ئەمە شتێک نییە پەیوەندی بە باوەڕەوە هەبێت دکتۆر. دکتۆر من خۆم ناناسم، کێشەشم نییە. ئاسان. خۆ ناش بێ بۆ ئیلاج مەکە تووشی دکتۆر کاری نالیە چوبەکەمتان نەدیوە؟ قوزاڵ قورت خۆ من دڵم تۆقی. بۆ نەکردووە؟ ئاون بووە. بزانە لای سووریا کەرم نییە. چۆن؟ نا. ئەی ئاڵم نییە، پرسیارە. نییە. ئا. ئەسامی چی؟ چی؟ دایکە. چی باوکە؟ ئەی ئاڵم نییە، کەرم چوبەکەمە نەدیوە؟ نەخێر. ئاسان. دەقینا بەیانی. نا، ئەی وای، چییە؟ مێشکم. نا نا نا. داشت نەکرد، دەی هەڵ. ئا. کاک ڕامی. ئۆمەیگۆ. وا لەو مناڵاکەی. وا دکتۆر. دکتۆر. عەیبە لە ڕامیە پرسی. ئۆدەم. ئەوەی دەستم بەرە. بەس هەموو دکتۆر. تۆ بەرە بەرە. خۆ نەمکردی بەخوا. خۆ نا. بانکیە. خۆ تۆ چۆن نانت بۆ خۆی لە بارودۆخێکی ئاوا؟ ڕاستەکە منیش نانم لەوانەیە من دوات باشە باشە مادام وایە وەرە با لەسەر مێزەکە پێکەوە بخۆین. ئاسان نییە. مەبەستم یانی تاوانێ شتێک نەکردووە. ڕاستە دکتۆر گیان، لەوانەیە نەشتم باس نەکردبێ، بەڵام پێویستیش ناکا باسی بکەم. بۆ؟ لەبەر ئێمە کەسێکی ناسراوە. چۆن؟ ئاها، زانی چۆن ناسراوە؟ دەیان هەزار کەسی وەک ئێوە دەنگیان پێیاو بوو بانگیان. چۆن؟ ئێوەی ناسن؟ نا. ئێوە دەمتان پێیاوە؟ نا. ئێوە هەڵتان شاردووە؟ نا. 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 وەننا وەننا وەننا. کەرم تۆ هەڵ نەبژێردرای. دایان ناوی کوڕم هەڵیان شاردووە. باشە منیش جوان باسی خۆم کردووە. ئێ خۆت چی دکتۆر گیان؟ من چی؟ تا زیادکانەوە. ڕامی. ڕامی. دە بخۆکە. نامێنێ. بۆ. ئێوە چەرختان پێ وایە؟ زۆر باشە. یا. شەزاکۆ دەستی لێکی نییە. باشە پێم بڵێن ئێمە ڕاستگۆین لەگەڵ یەکترا؟ بەڵێ. لەبەرەی بڕوا ناکەم هیچ شتێ لەسەر ئێمە بزانن. ئەیزانن هەمووشمان بینیمان. یانی تۆ ئەڵێی ئەوان ئاگایان لە کردارەکانمانە؟ بەڵێ تەنانەت بیرکردنەوەکانیشمان. بێژینەوە تازەکانیان بۆ لە ڕۆژنامەکەمان بخوێنەوە. دانێ بە دوو فرسە. جەریلا. دانێ بە دوو فرسە. کەمتر ناگەین. بەگوێی دەنگی پەرلەمانتاران لیا، لەناو ئەو ڕۆژنامەی کە بەدەستەوەیە، یارییەکمان بۆ ئامادە کردووی. یارییەکە خەشتەییە. ئەبێت وشەیەک بدۆزیتەوە کە لە چوار تیپ پێکهاتووە. ئەگەر بێت و توانیت ئەو وشەیە بدۆزیتەوە، تۆ لێرە ئەچیتە دەرەوە و ئازادێک بوویت. من وەک مێردی بووکە خان واتە کارینا ئەڵێم عیشقی یار. ئەم مەعشوقە لێمە کۆبۆتەوە. کورە بابە مادە لە هەموو شت گرنگترە و هەر هەمووشمان پێویستمان پێیەتی هەموو ئیشێک ئیشەکە ئاسایی چییە؟ عیلمە عیلم. عالم. کەرەم العالم. نەخێر وەکو دایکێکی بەساڵاچوو عومرە. نا نا وەک گەریلایەک ئەڵێم ئاپۆ. دانیشە با درۆنێکمان لێنەیە. دییە درۆن درۆن. نابێت درۆن نابێت. من وەک هەڵەبجەییەک ئەڵێم زەهر. اسمعني جماعة الحاصرين قسما بالله أيدي بعدي ناس بس وەکو مستشاری ئەم سەدام. لیا، لیا وەک دیلێ ئەڵێم داعش. نا با بڵێم وەکو ئیزدیر لالەشە. من ئەڵێم نەوت. نەوت نەوت مەکە. وەک هەرزەکاری ئەڵێم کەپڵ. وەک قەرەجێک ئەڵێم کەپڵ کەپڵ کەپڵ. ئا دۆزیمەوە. چی دۆزیەوە؟ وەکو خاوەن کۆمپانیایەک ئەڵێم بۆ من. ئەڵێ بۆ تۆ نەبوو. منیش وەکو ئەوکەی ئەڵێم قەبر. با بڵێم وەکو فەرمانبەری مووچەیانێ. بەس مووچە کۆما مووچە نییە. نابێت. باشە لیا وەک کاتژمێر فرۆشێ چرکە. نابێت. وەک سەربەستێک ئەڵێم پیرە. نابێت. وەک ئەفاتچیە کورد. وەک ئاین دۆستێک حیزب. نابێت. وەک عاشقێک دۆست. نا. نا، نا. دەڵێم کە خاس کەوشە. وەک هونەرمەندێ ئەڵێم فلیم. نابێت. وەکو وەکو ڵاڵێک ئەڵێم زمان. ئا بیرم کەوتەوە. چییە؟ ئەڵێ قسە یا لە شێت یا لە مناڵ. دکتۆر گیان وەکو نابیسێک ئەڵێم دار. وەک ناریدێک ئەڵێم دیدە. ئێ ریزی کەمە دابا خۆ بەند نییە. وەک گۆرانی بێژ ئەڵێم بەند. وەک سەرمایەداری ڕەحم. نا نابێت. با بڵێم وەکو هەژاری هیوا. بەڵام نابێت. تۆڵی چییە؟ ئەی تۆڵی چییە؟ ئەی تۆ؟ ئەی تۆ؟ ئەی تۆڵی چییە؟ ئەی تۆ؟ نابێت. نابێت. هیچ کام لەوانە نابێت. هیچ کامێک لەو وشانە نییە کە ئێوە وتتان. باشە ئێوە بۆ هیچ کامێکتان نەتان وت مرۆڤ؟ ئەی ئێوە ئەوانی خواردەوە بۆ نەتان نووسیوە مرۆڤ؟ مەگەر مرۆڤ چوار پێی نییە؟ مەگەر لە هەمووان گەورەتر و پیستر و بەنرختر نییە؟ لیا، بازم یاریە بێنە کاتمان بەدەستەوە نییە. هاوڕێیان، ئەمانە لە ڕێنیشان دەرەچن نەک لە یاسادان. ئەوە تەچێتیە لە هەموو کەس زۆرتر باجی خۆی بکات، ئەوە هەنێ ڕزگاربوونی تۆ. کەواتە چونم لە باشی لەسەر خۆم دوام و باسی خۆم کردە ئەوەی کە لێرە ئەچێتە دەرەوە منم. وا بەڵام بۆ بێ تۆ لێرە دەرباز بی؟ بۆ من نەبێ؟ خۆشم زۆر لە ژاندینە دەرەوە نایە بەسە. ئاسا ڕێزمە لەوە نەقرتێ کابرا شەرمایەوە بەڵام بەشێکی تر دەریاڕی. لیا، تۆ بە ئێمە دەوت کە خۆت زۆر بە باشی ناساندووە، بەڵام من ئەڵێم با باشتر تۆ بناسین کە کێی. ئەو لایەنە بەمانایانەی کە تۆ باسەکەی هیچ پەیوەندی بەم سەردەمەی ئێستاوە نییە. هەر لەبەر ئەوە کارە ڕۆژنامەنووسێکی خراپی. بەمانایانە چییە؟ کۆمەڵێک بابەتی پڕوپووچ و بێمانا و لیا، ئافرەت بوون قورسە. ئافرەتێکی شازاوە. ڕۆژنامەنووسێکی درۆزن و بکوژ. نا بەخوا هیچم نەکردووە کورسەکەم. تکایە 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 کورسەکەم. دایک کە جارە سوتا. ئەی ئەوەی شانتاژەکێکی یاسایی دەخوێندۆتەوە چیتان لێمانەوێ؟ شتێک ئەوە. ها. بۆ یەکی سێوارە خەمیانێکتان قاچاخچی هاتە ئێرە. سەیری کەن ئەگەر بیرتان بێ هەر ئەوان وایان کرد ئێمە ببینە هاوڕێ خۆشمان دەستی یەکتریمان کردەوە باشە مادام وایە ڕێگەم پێ نایەی قسە لەگەڵ بکەم، ڕێگەم پێ بە کۆتا قسەی خۆم. هەناڵ. دوو شت منی کردووە کە سەیرکراوە. یەکەم، کاتێک کە بە ڕوخسارێکی پیشراسە هاتمە دنیا و دواتر ئەو شەیتانەی لە ناخمدا زۆری حەز بە پارە و ناوبانگ بوو. هەموو کات بیرمە کردەوە زۆر نادادپەروەرانەیە. هەر لەبەرئەوەی لەناو ساماندا لەدایک بووم، بۆ بێ لە هەژاری لاوم بوو. بۆیە تووشی ئەو هەڵانە بووم. بەسە بەسە واز لەوە بێنن گوێ بگرن ئەگەر بیرتان بێ وتی زۆر گرنگە خۆتان بناسن و ئەوانی دیکەش بناسن کەواتە هەموومان لە یەک بارودۆخاین. چیانە کە ئێمە بێ یارمەتی یەکتری بین. لیا کارینا. کارینا یانی مەبەستی لەوەیە ئەوان خەڵکی تاوانبار ئەهێنن بۆ ئێرە بۆی لێرە پاک نوێتر بناسن. بەڵێ ڕێک وایە دکتۆر گیان. دکتۆر گیان ئەوان بۆ حەز و ئارەزووی خۆیان یاری بە ئێمە ئەکەن. سەیرکە دکتۆر گوێ بگرن ئەوان هیچ یاسایەکیان نەیاوە بە ئێمە ئێمە خۆمان یاسا دائەنێین و پەیڕەویش دەکەین. یاسا لای ئێمە وەکو دوکانی خەیاتی و بەرەکرووی لێهاتووە هەرچی ڕەسە یاسا بە بەری خۆیان دوێ و حساب بۆ ئەوانی تریش ناکەن. ئاسان وەرێرە وەرێرە با قسەکانمان تەواو کەین. بێ قسەی تر بووە. دکتۆر. ئاوا فێر بووی. ئێمە ئەبێ پلانێکمان هەبێ بۆ یەک لێرە ڕزگارمان بێت. دکتۆر ئەم کۆبوونەوەی لا بەسەر ناگرێت. سەر ناگرێت سەر ناگرێت تەواو دکتۆر بەرەوە سەر ناگرێت من دادگایانی خۆم ئەکەم ژیت. گوێ لێوە من دادگایانێکم هەیە بێ بێڵێ من هەر لە مناڵیەوە خووێکم هەیە و لەگەڵ گەورەبوونیشمە هەر زۆر زۆر حەزم لەو خووە بوو ئەویش ئێستا چی بووە ها؟ سەری گرت سەری گرت وتم سەرەکرێت دەربازە بێت. ملیشی نەکرد. ئەوە بۆ هات. ئەوە زای دەرباز بوو دکتۆر بەڵام سوودی نییە سوود تۆ پێ وایە چی ئەکەیت؟ من خۆم ڕزگارەکەم مەگەر مافی خۆم نییە. چی دەربارەی مافی ئەوانەی کە تاوانە بەرامبەر کردووە؟ تاوانم بەرامبەر هیچ کەسێک نەکردووە حەقیقەتەکانم هەمووی پێ وتی. حەقیقەت ئاوێنەیەک بوو کەوتە خوارەوە و شکا، هەر پارچەیەکی کەوتە لای کەسێک و دەمی هەر کەسیش ئەکەیتەوە ئەڵێ حەقیقەت لای منە. بەڵام با وەرە یارییەک بکەین من و تۆ. چ یارییەک؟ ئەگەر بێتو لەو یارییە لە من بەریتەوە، تۆ لێرە ئەچیتە دەرەوە ئازاد ئەکرێیت. با بیکەین. ئاسان وەرە پێشەوە. ئەو دەباشیرەی کە وەریشەکانت پێ دەنووسی بیهێنە. باشیەکە دیار نییە نازانم چاکردی. زۆر باشە دەباشیەکە لە گیرفانی ڕاستی پانتۆڵەکەدایە. ئێستا بچۆ بۆ لای ئەو دیوارە و چیم پێوتی بینووسە. باش. یەک سێ پێنج حەوت نۆ 11 13 15 ئەنجام یەکسان بە 30. بەڵێ ئەگەر بێت و لە کۆی ئەو هەشت ژمارەیە سێ ژمارە بۆ کۆی تۆ یەکسان بێ بەو ئەنجامە تۆ لێرە ئەچیتە دەرەوە و ئازاد دەکرێیت. ئاخر بۆسە بۆسە من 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 بیرکاریەکەم باش نییە دییە بیرکاریەکەم باشە. دکتۆر دکتۆر ئاسان وەرە پەرلەمانتار حسابات نازانێت. گەرە ئاگادار بە کاتێک ئەمە. ئاخر باش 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 بۆس بۆس. دانێ ئەوە کاتە 20. باشە. کەرە. با دکتۆر. دۆزیمەوە. دۆزیتەوە دکتۆر جان؟ چییە؟ حەوت ڕۆژەکە بیرماوە. حەوت ڕۆژەکە مای چۆن بیرنەوە دکتۆر ما؟ سەیری تۆ بیری لێ بکەرەوە ئاسان. بەڵێ. ئاسان. ئاسان بێ بیری لێ بکەرەوە زوو. کات نەماوە. دۆزیمەوە. دۆزیمەوە هاوڕێ. هاوڕێ دۆزیمەوە. حەوت. حەوت بۆ لێرە. حەوتەکە عەکسەکەینەوە وەک بۆی دکتۆر. ئەبێ بە هەشت. زایدی 15. ئەزانم بۆچی زایدی 15 کرد؟ لەبەرئەوەی حەوت ڕۆژ ئەکاتە 15. ئەی 15 15 ئەکاتە 30. 30. 30. 30. 30. دۆزیمەوە. کەرام. کەرام. با دکتۆر. لێدوای بڕۆی. ئێ. ئەوە پێر بەکانێک تا ئازارەکان وانەی وامان فێرەکەن کە لە ژیانا هەرگیز نەمانویستووە فێر فێر بوو. دەڕۆی. ئەو دنیا بکەنەوە. ئەو دنیا بکەنەوە بێ بچمە چاپەکەم دۆزیەوە. کەرە هەروەکو چۆن 30 ساڵی تەمەنە بە پرتوپێل ڕۆژی بەڕێوە نیازی ئەوە هەیە لێرەشە بە هەڵگێڕانەوەی ژمارەیەک فێڵ لە ئێمە بکەیت و ڕۆیتە دەرەوە. نەخێر تۆ درۆکەیت ویست بۆ پێکردنیە بۆ قسەکانت. کەواتە با من ئەنجامی 30 ساڵ پرتوپێڵ نا نا بۆسە بۆسە. ناکسیسی 30 ساڵ گەندەڵکاری. درۆکەیت. دوکانی پانزە سی 30 ساڵ دواکردن کەرە. درۆکەیت. ئەوەی درۆیە. چێک 30 ساڵ. چی لێیە؟ درۆ مەکە. سێ ساڵ لە حوکمڕانیکردن تاوان بەرامبەر هەموو خەڵکان. تاوان بەرامبەر هیچ کەسێک نەکردووە. درۆکە دەکا. ئەوەی درۆیە. 30 ساڵ تاوان، 30 ساڵ خۆفرۆشی، درۆیە. گەندەڵی، درۆیە. 30 ساڵ درۆ درۆ. مەکە. درۆ مەکە. درۆکە باوەڕی پێ نەکە. باوەڕی پێ نەکە. درۆکە. درۆکە. ڕاوی. درۆکە نییە. کارینا. دکتۆر. ڕانەی دوای وەرە. ئاسا. ئاسا. ئەم یاری بکەین؟ تەواوی. ئەی کارینا، وەرە بە یاری بکەین. سکی وەخت یاریکردنە. لیا لیا لا منیش وەرە بە یاری بکەین. دکتۆر لەوە زووتری چووی. تۆ لەو زووتری بچووەکەم بە دکتۆر کارینا. بەرچاو. کەرام، خەفەت مەخۆ وەرە بە یاری بکەین. ئینشاڵڵا. دکتۆر، کەسیان یاریان وەرە با بم یاری بکەین. یاری بکەین. یاری. با یاری بکەین. یا خڵا دەچی. دکتۆر، یاریەکە یەکسوەیە. خۆزانی. ئەوەی تۆ مژێری. ئەو تۆ مژێری. دکتۆر، بەدەم یاریەوە با من شتێک بۆ تۆ باس بکەم. ئەی من بە چی بوو؟ ئەو. ئەو نیشێ. من دە وەرەقەم هەیە. دە ساڵە کۆیەکەم و بڕوا. بەڕای تۆ ژنی پێش بوو دەچوونە دەرەوە. ئازم بەو دەوەرەقەیە ژن نا، ئەی بە ژانێکی باش. بیعەقڵ. بەس لە دڵی خۆتا نیەتی لێ بێنە دەوەرەقە. ها، وازە ژن بێ. ئەو گرتم. چی؟ یاریەکە. ئەی خۆ یەکەم جاری. ئاوا، ئێستا پێی بەرە. عەیب. تۆ بەرە، بەرە، بەرە. ئێوە بەری. واز لەو یاریە بێنە. ئاسان خەتای پلانەکەی ئێمە بوو کەرم وای لێ بەسەرهات. خەتای پلانەکەی ئێمە نە خەتای پلانەکەی تۆ بوو جەنە. خەتای پلانی منیشی خەتای حەوگۆشتەکەی دکتۆر بوو. حەوگۆشتی من بوو. نەوتی تۆ نەپاڕایەوە. ئێوەش قبوڵی کرد و ڕاستیەکانی خۆتان بڵێن بەشکو لێ نەڕزگار بین. بسین ئێمە نابێ کۆڵ بین. ئێمە بتەوە بکەین. تکایە ئاسان. دکتۆر جان، تۆ یەک دەقە گوێ لە من ئەگری؟ تۆ دکتۆرا لە فەلسەفەیە هەیە. سەرە سپیە. مامۆستای زانکۆی. شەو و ڕۆژ خەریکی فەلسەفەی بەخسی ئەم کەرە کاری نایەکەی. بۆ ئەوەی پیرێکی ژیر بی، بێ گەنجێکی گەمژە بی. تێگەیشتی؟ باش. ئێوە پێتان وایە چیەکەن؟ ئێمە بەپێی یاسا مافی خۆمانە خۆمان ڕزگارەکەین. چی دەربارەی مافی ئەوانەی کە تاوانە بەرامبەر کردوون و کوشتووتن؟ من کەسم نەکوشتووە، تەنیا بێتاوانم ڕزگار کردووە. تۆ درۆ باسی ئەکەیت. یا یاری دەرتان هەیە. ئەگەر نا هەمووتان سزا ئەیرێن، بەتایبەت تۆ. کارینا. خۆ نابێت. من نابێت. کارینا، من ئەمەوێ بژیم واز لە پلان بێنە بە کوشمان بێ. منیش نامەوێ بژیم، مەگەر هەمووتان ناتانێ بژیم. من 8 ساڵی پێچوو ئەو هەموو خۆمانە کردە بۆ ئەوەی دکتۆرا بێنم لە فەلسەفەیە و مستەوی زانست و خۆی پێ بکە. کارینا، بیە، با من خوا بژی با. ئاسان، با من دکتۆر، کارینا، دکتۆر، گوێ بگرە من لە دەرەوە حەوت ژن ئێستا چاوەڕێم من سەرپەرشتی تێزەکانیان. دکتۆر، من ئەبێ دکتۆر! ئا! دکتۆر، تۆ زۆر یارمەتی خەڵکمان داوە، بە تایبەت من. من بە سەدان کەسم لە دادگا لە مردن لە زیندان ڕزگار کردووە. وا لە سەد کەسە خۆشی تیا بووی؟ با لەوە چواری لەقڵ ئەم شەشەمان ڕزگار کا. ئەبێ، ئەوە، ئەبێ. تکایە، تکایە یارمەتیمان بە. هەر کەسێ لە ئێمە بە سەدان شت هەیە لە دەرەوەی ئێرە خۆی بژی. تکایە. یاساکە وایە و دادپەروەرانەیە. خۆتان سزای خۆتان ئەیەن، منیش هاوکارم لەگەڵتانا وەکو گروپێک. لەبەرئەوە کاتێک لێرە ئەچنە دەرەوە، ئەوبەن بەزەیی نیشانی یەکتر بەن. بەڵام دیارە ئێوە لە چەمکی بەزەیی تێناگەن. کەواتە لێرەیە با پلانی بی جێبەجێ بکەین. یاری پلانی چییە؟ بی بریتییە لەوەی ئەو کاتەی کە لێرە ماوتانە ئەوە بەسەری بەرن کە چیتان کردووە و باستان نەکردووە باسی بکەن. لەوانەیە ئەمە ببێتە چانسێک کە هەمووتانی لەسەر دادگای گرێن و لێرە بچنە دەرەوە. دکتۆر، هیچمان دەربارەی ئەو سیانەتان نەزانی، بە تایبەت تۆ دکتۆر. ئەتەوێ چی لەبارەی منەوە بزانی؟ پێم نەوتن من زانکۆ خوێندکار فەلسەفە لەوە زیاترێکم نییە. لە ژیانما چاوم لە کەس مۆڕ نەکردۆتەوە، لە ژیانما دەستم بە چەک نەکەوتووە. ئیتر من نازانم بۆ دێت. کەواتە خۆم هەڵی ئەبژێرم کێ یەکەم کەس قسە بکات. ئاسان، نوح، کارینا، کارینا وەرە پێشەوە. ئەوە کەشف بووی بڕە دەی. ئاسان، ڕۆژ وەرە پێشەوە. ئینسان ئێشت بنووسم. چی بنووسم؟ چیرۆکی تۆ چییە؟ چیرۆکی تۆ چییە؟ ئاسان، چیرۆکی تۆ چییە؟ ئاسان. گەمژە! ئەڵێ باسی کە، خۆ نەویتووە داشتن بنووسم. من هیچم نەکردووە، باسی چی بکەم ئاخر؟ دڵنیایت؟ دڵنیام. ئاتوانی بە وردی باسی ئەو شتانەمان بۆ بکە کە ئەیزانی، چونکە ئەمە لەسەر ژیانێ بەردە. هیچم نەکردووە، پێم وت. زۆر باشە، کەواتە وەرە با من و تۆ یارییە بکەین. ئەگەر بێت و لەو یارییە لە من بەریتەوە، تۆ لێرە ئەچیتە دەرەوە. یارییە؟ ئەوە کیوبرێک کە یاری پێ ئەکەن ڕەنگاوڕەنگەکان کوا؟ ئەوە. زۆر باشە، ئێستا لە ماوەی دە سانیە بۆم چاک بکەرەوە. دە سەعاتە خەریکم چا نابێت. بینیتان؟ ژیانی مرۆڤیش وەک ئەو شەش پاڵۆی ڕەنگانە وایە. تێگیانی زۆر ئاسانە و چاکردنەوەی بۆ کەسانی گەمژە زەحمەتە. کەواتە ئاسان با بزانین تۆ کێیت و لە فڕۆکەخانەوە دەست پێ بکەین. بیبە زمانی ببڕن و وەکو سەگ بیتۆقێنن. بیبە. Oh my God. ئەوە نەمەکڕن. چی بووە؟ بەرە من. تو نازانم من کوڕی شەما بەرە من. بەرە من. باوکە. باوکە. ئەمە وەکو تۆ نین. زۆر باشە، کەواتە با دادگاییکردنی کارینا دەست پێ بکەین و بزانین کێیە و چی کردووە. کارینا بۆ دادگا، دادوەران، شاهیدەکان، سکاڵاکارەکان و پارێزەران بۆ ژوورەوە. کارینا، ئێستا تۆ لە دادگاکەمانە ئامادەی هەیە سەبارەت بەو تۆمەتانەی کە ئاڕاستە کراوە کە پێویست بوو وەکو پارێزەرێک کار لەسەر ئەو کەیسانە بکەیت و مافیان وەربگریتەوە، بەڵام دیارە لەبری ماف وەرگرتنەوە ماف لێ سەندوون. نا، من هیچم نەکردووە، تکایە. بێدەنگ! پارێزەری کارینا هەر لێدوانێکی هەیە قسە بکات. بەڕێز جەنابی دادوەر، من وەکو پارێزەری کارینا قسە ئەکەم لێرە. داواکەم چاو بە بڕیارەکەدا دادگایەکە داوام بۆ ڕۆژێکی تر. سپاس. زۆر باشە. بەپێی ئەو ماف و دەسەڵاتەی کە پێمان دراوە، ئێمە بڕیاری دواخستنی کەیسی کارینا ئەین بۆ کاتێکی نادیار و. نەخێر جەنابی دادوەر من ناڕازیم. تۆ کێی خۆت بناسێنە نەناسراو. ئەم کاتەتان باش. من ناوم ناڕەزاییە. لەدایکبووی شاری یاخیبوون و گەڕەکی برسێتی و کۆڵانی کوێرەوەریم. لێرە بەدواوە من سەرهۆزی بێدەنگی نیم و ڕێبواری سەر ڕێوبانی هەتا هەتایی چاوەڕوانی و دروشمی بێ دەست و قاچ نیم. لەمڕۆ بەدواوە من هاوڵاتی خەریتەی نیشتیمانێکی دزراوم. درۆگەر! درۆگەر! بەڵێ. چەند کەس ماوە بۆی کاتەکە تەواو بێت؟ تەنها یەک کاتژمێر. تەنها یەک کەسیش ماوە دکتۆر. تۆ یەو دەمەی لێپرسینەوە لە ئێمە گوتن مرۆڤ مەبەست چ مرۆڤ؟ هەر ئەو مرۆڤانەی کە لەم هۆڵەیا دانیشتوون یان ئەو مرۆڤانەی کە لە دەرەوەی ئەم هۆڵەن. بەڕێز، مرۆڤەکان لە ئەمڕۆیا لە ناخەوە تێکشکاو و تەنیان، وەک کەلوپەل، وەک کەرەسە مامەڵەیان لەگەڵ دەکرێت. بەهای مرۆڤ بەستراوە بەوەی چەند شتومەک لە بازاڕ دەکڕێ و ئەو سەرمایەی کە هەیەتی. لەبەرئەوەی مرۆڤ بە دانپیانانی ئەوانی دیکەوە بەستراوە نەک گۆشەنیگای هێزی تایبەتی خۆی و توانای خۆشەویستییەوە. مرۆڤ بۆ ناسینی بەهای کەسی لاواز بووە لەلایەن هەردوو ڕەگەزەوە ژن و پیاوی. ئەمڕۆ بەهای کەسی لاواز بووە، کەس خۆی بە بەهادار نابینێت، لەبەرئەوەی لە چاوی ئەوانی کەوە خۆی خوێنێتەوە نەک لە توانای خۆشەویستی. لەمەشەوە پێکردووە مرۆڤ لە هەر شتێ زیاتر ئامادەیی تیابێ بۆ خۆبچووککردنەوە، بۆ خۆفرۆشتن، بۆ لەشفرۆشتن، بۆ درۆ، بۆ گەندەڵی، بۆ ڕیایی، بۆ خیانەت، بۆ جەنگ، بۆ شەڕ، نەک بۆ خۆشەویستی و وزەی داهێنەرانی ژیان و دادپەروەری. مرۆڤ هاوڕێیان، ئەمڕۆ ئێمە لەم 24 کاتژمێرەیە دوای ئەم ئەزموونی خۆناسین و دانپیانانە دیارە شتەلێک و شتێک فێر بووین. کاک ناچی فێر بووی؟ دادپەروەری. ئەی بیا تۆ. فێری ڕاستگۆیی. ڕامی. من من فێری دەستپاکی بووم. ئەی کەرەم تۆ. من فێری متمانە بووم دکتۆر. ئەی ئاسان. من هیچ فێر نەبووم. بۆ؟ بەڵام یەک شتم بۆ دەرکەوت. ئەوەی کە هەموو ئەمانە لە ژێر سەری تۆیە دکتۆر. من بۆ؟ دکتۆر شێڵێ. لە ژێر سەری تۆیە دکتۆر. ئەی. تۆ دکتۆر؟ پێغەمبەر لە دەستت داگرە. درۆزن. ئێستە و ئێستا. گوێ بگرن. کاتێ ئەو باو بوو. کاتێ وەیە کۆمەڵی دیکە بێنەوە بەرچەمی هەمان ئەزموونتان. گوریسەکان ئامادەیە؟ ڕایکێشن. نوح، بۆ کوێ جاری میوان بە؟ هێشتا کە چەند پرسیارێکم لێت هەیە، ئەگەر بێت و بتوانی وەڵامم بەیتەوە، تۆ لێرە ئەچیتە دەرەوە. پرسیاری چی؟ ئەمەوێ لێت بپرسم بە چەند کڕیت؟ چی کردووە؟ ئێستاش نەک بەرامبەر تۆ، بەرامبەر هەمووان هەست بە خیانەت دەکەم کە ڕۆژێ باوەڕیان مرۆ. هاوڕێیان، 24 کاتژمێرەکەمان تەواو بوو. ئێمە خۆمان ناسی و یەکتریشمان ناسی، بەڵام هێشتا یەکێ ماوە بیناسین. ئێستا پێمان بڵێ خۆت کێی؟ ئەتانەوێت من بناسن؟ بێگومان. بێگومان ئەتانەوێت منیش ببینن. بەڵێ. کەواتە هەر یەکێک لە ئێوە بچێتە بەردەم ئەو دەرگایەی کە خودی خۆی دۆزیەوە.